باوەڕەدام پێویستە لە سەرمان کە بەرامبەر ئۆردوغان بەرنامەیەکی جیاواز پێڕەو بکەین وا پێویستە بە ئاشکرا پشتیوانی سەرکردە ئۆپۆزیسیۆنەکان بکەین. پرۆسەی تێکەڵ چێشکردنی کۆمەڵگەی کوردی کە ئارەزووی بەشداریکردنەکانیان لە پەرلەمان هەندێک کاتی پێویست بوو تا بە شێوەیەکی دروست کار بکەن. ئێمە پێویستە بەڕوونی پیشانی ئەوانی بدەین کە ئێمە نەخشەی ڕێمان لایە و پێویستە بیر بکەینەوە بە دەنگ و بیرێکی بەرز و ئۆردوگانیش پێویستە لەسەری باجی هەڵەکانی خۆی بدات. من نیگەرانم هەر زۆر نیگەرانیشی قوڵ لەگەڵ ئەوەشدا هێشتا باوەڕم وایە گەر بمانەوێت زیاتر تەداخل بکەین بە شێوەیەکی ڕاستەوخۆ هەروەک من لەگەڵم دەکردن ئەوا دەتوانین پشگیری ئەو سەرکردە تورکیا ئۆپۆزیسیۆنانە بکەین کە تا ئێستا ماونەتەوە و بە شێوەیەکی زیاتر سوودیان لێ ببینین و پشگیریان بکەین بۆ گرتنە دەستی کارەکان و هەروەها شکست بهێنانی ئۆردوگان نەک لە ڕێگای کودەتا بەدڵنیاییەوە لە ڕێگای کودەتانە بەڵکو لە ڕێگای هەڵبژاردنەکانەوە وەک ئەوەی ئێستا ئۆردوغان لە ئەستانبوڵ نەماوە و حیزبەکەشی لە ئەستانبوڵ شکستی هێنا. ئێمە چی بکەین باشە؟ ئایا ئێمە لێرەدا بنشین و دەستەوەستان بین هیچ شتێ نەکەین؟ دوورترین شت و کۆتاترین شت لە لای من ئەوەیە تەنازول بکەم لە کوردەکان و دەست بەرداریان بم. ئەوە کۆتاشتا بە دڵنیاییەوە و پێشتر چەند کۆبوونەوەیەکم لەگەڵ ئۆردوگان ئەنجام داوە لە سەرپرسی کوردەکان بەڵام ئەو کات وەک ئێستا سیستەم لە کوردەکان نەدەکرا پێویستە ئەویان بۆ ڕوون بکەینەوە چونکە لە کۆتاییدا تورکیا ناچار نییە بۆ ئەوەی بەتەنها پشت بە رووسیا ببەستێت. دەمێک کە تورکیا قەپاڵیان لە سێوەکەدا و تامیان کردووە بەڵام دەبێ ئەوە تێبگەن کەوا ئێمە بەردەوام نابین لەو باشیانەمان بۆیە ئێمە لە هەمان مامەڵەی پێشوو لەگەڵیان بەردەوام نابین. من زۆر نیگەرانم و زۆر نیگەرانم سەوارەت بە بنکە ئاسمانیەکانی خۆمان و چۆنیەتی دەستگەیشتنمان پێیان وەلەو باوەڕدام کاکاری زۆرمان لە پێشە لە داهاتوودا بە تایبەتی ئەنجامدانی کۆبوونەوە لەگەڵ دۆست و هاوپەیمانەکانمان لە ناوچەکەدا بۆ ئەوەی بێکەوە گرنگی بدەین بە چۆنیەتی داماڵینی کردەوەکانی ئۆردوگان لە ناوچەکەدا ئەوەش دەبێتە ئەرکێکی گەورەتر و زیاتر لە سەرمان بە تایبەتی چالاکیەکانی لە بابەت و بوارێنەوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا و زۆر بابەتی تر کە پێویستی بە گفتوگۆ هەیە بۆ کاتێکی درێژ. بەڵام وەڵامی من ئەوەیە لە ئێستادا بەڵێ نیگەرانم.